ڕێبەرانی سیاسی و ڕێبەرانی تەندروستی گشتی بە ئاشکرا بەشداریان کردووە لە هەر ڤاکسینێک دژ بە ڤایرۆسی کۆرۆنا. بەڵام دەستپێشخەری باڵای جیهانی بۆ جێبەجێکردنی ئەم پرسە ڕێبە وڵاتە دەوڵەمەندەکان دەدات کۆگا تایبەتەکانی خۆیان تەرخان بکەن و کەمترین بڕی ڤاکسینەکەش دابینکەن بۆ هەژاران. ترسی هەرە گەورەی ئێمە ئەوەیە ئەگەر ئێمە گەیشتینە سەر سیستەمێک و ڕێی بە کۆمپانیەکانی دەرماندا کۆنتڕۆڵی تەواوی بکەن و بڕێکی زۆر گل بدەنەوە بۆ خۆیان، ئەوا ئیتر ئێمە بە شێوەیەکی سەرەکی ڕووبەڕووی دۆخی گەورەی جەنگ دەبینەوە لەگەڵ وڵاتە دەوڵەمەندەکاندا، کە دەتوانن مامەڵی تەواوەتی لەگەڵ کۆمپانیەکانی دەرماندا بکەن و سەرجەم ئەو پێداویستیانەی لەبەردەستدان بۆ خۆیانی هەڵبلوشن و هەر لە سەرەتاوە ئەو ڤاکسین و چارەسەرانە بۆ خۆیان دابین بکەن کاتێک دەکەونە بەردەست و ئامادە دەبن. ئیتر ئەمە وا دەکات نایەکسانیەکی گەورە ڕوو بدات لە گەیشتنی ڤاکسین بە سەرجەم وڵاتانی جیهاندا. چالاکوانەکان لەو بارەیەوە هۆشیاری دەدەن بەبێ هەوڵی بەهێزی لە پرسینەوەی ڕێبەرە سیاسیەکان و دەرمانخانەکان و کاروباری تەندروستی وڵاتە دەوڵەمەندەکان. ڤاکسینەکان ئەمبار دەکەن بۆ کێبڕکێکی نادادوەرانە و بەکارهێنانی تەنها بۆ هاوڵاتیانی خۆیان. پاش ئەو هەراهوریایی ئەم کۆتاییانە لەسەر کڕینی ئەو چارەسەر نوێی کۆڤید 19 لەلایەن ویلایەتە یەکگرتوەکانەوە پێشبینی دەکرێت سیناریۆی زیاتر ڕووبدات و نیگەرانی زیاتر بخوڵقێنێت لەبارەی پەرەپێدانی ڤاکسینێکی سەرکەوتووە. لە ئێستادا هیچ ڤاکسینە لە وڵاتە تازە پێشکەوتووەکانیان ئەو وڵاتانەی بودجەیەکی مامناوەندیان هەیە و بوونی نییە، یان ئەو وڵاتانەشی کە داهاتێکی بەرزشیان هەیە. هاوکات گرێبەستی دولایەنەش نییە لەگەڵیاندا. ئێمە لە هەوڵی ئەوە داین ئەم گرفتە چارەسەر بکەین. لە ئێستادا بۆ چارەسەرکردنی ئەم گرفتە ئێمە وتومانە ڤاکسینەکان بۆ ئەو وڵاتانە دابینەکەین کە خاوەنی داهاتێکی کەمن و ئەو وڵاتانەشی خاوەنی داهاتێکی مامناوەندی کەمن. لە کاتێکدا ئەو وڵاتانەشی کە خاوەنی داهاتێکی مامناوەندی بەرزن و ئەو وڵاتانەشی خاوەن داهاتێکی بەرزیشن بۆیان دابین دەکەین. ئەمە ئەو دادوەریەیە کە ئێمە هەڵدەستین بە ئەنجامدانی دەچین بۆ ئەو وڵاتانە و گفتوگویان لەگەڵاکەین. ئەگەر ئەو وڵاتانە گەیشتنە ڕێککەوتنێکی دوولایەنە و بڕە ڤاکسینەکەیان دەستکەوت، ئیتر وا هەست دەکەم دەبێت لەسەر ئەوە ڕێبکەوین دەبێت بڕۆنە کۆتایی لیستی چاوەڕوانیەکانەوە. لە کاتێکدا توێژینەوەکان لەسەر دەیان ڤاکسین بڕێوە دەچێت و هەندێک لە وڵاتانەش وەک بریتانیا و فەرەنسا و ئەڵمانیا و ویلایەتە یەکگرتوەکان بەر لە دڵنیابوونەوە لە کاریگەری تەواوی ڤاکسینەکان سەدان ملیۆن ڤاکسینیان بۆ خۆیان کڕیوە. ژمارەی دانیشتوانی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا نزیکەی 350 ملیۆن کەسە. ئەگەر ئەوان زۆرترین گرێبەستیان لەگەڵ کۆمپانیاکانی دروستکردنی ڤاکسینەکەدا واژۆ کرد، ئەوە دەبێتە دۆخێکی دژوار بۆ ئەو وڵاتانەی کە سەروەریان هەیە. من ناتوانم ڕێ لە ویلایەتە یەکگرتوەکان بگرم ئەو گرێبەستانە نەکات. بە دڵنیاییەوە لەو باوەڕەدام کە زۆربەی هاوپەیمانەکان لەو کاتەدا بەم هەنگاوە دڵخۆش نابن ئەگەر هاوڵاتیانیان گیان لەدەست بدەن. ئەگەر هاوڵاتیەکانیان تووشی نەخۆشیەکە ببن و ڤاکسینیان بەرنەکەوێت، لەبەر ئەوە دەتوانین هەستین بە سازکردنی ڕێککەوتنێکی یاسایی لەگەڵ ئەو کۆمپانیایەنەدا وەک هەوڵێک لەو بارەیەوە کە واتە لە کۆتاییدا ئەگەر ئەو ڕێککەوتنە یاساییانە پێشێل کرایان ئەو وڵاتانە ڕێگریان کرد لە دابینکردن و بەدەست گەیاندنی ڤاکسینەکان، ئیتر ئەمە دەبێتە گرفت. لە کاتێکدا هەر وڵاتێک ناتوانێت ئەو ڤاکسینە بکڕێت، هاوکات زۆربەی وڵاتە هەژارەکان بە هیچ شێوەیەک ناتوانن ئەو گرێبەستانە ببنەوە. ئەو دەستپێشخەری سەرەکیش بۆ یارمەتیدان کە لەلایەن گاڤیەوە کراوە واتە هاوپەیمانی جیهانی ڤاکسینەکان لەلایەن بیل و ئەی ئێم پیەوە، سەرۆکی دامەزراوەی میلیندا گەیتس ڤاکسین دەکڕێت بۆ لە 160 مناڵانی جیهان. ئەوە وەستاوە لەسەر ئێمە چارەسەرێک بدۆزینەوە، لەبەر ئەوەی هەندێک لەو ڕێکارانە ئەنجام دراون و لەو باوەڕەدان پێویستە لەسەرمان کرداری بن لەو بارەیەوە. لەو باوەڕەدام دەبێت ئێمە خۆمان ئامادەکەین. هۆکاری یەکەمی سازکردنی ئەو دامەزراوانە یەکەم گەیشتنە بە دادپەروەری و دووهەمیش کۆتایی هێنانە بە پەتاکە. ئەمە ئەوەیە کە ئێمە هەوڵی بۆ دەدەین. دەبێت چارەسەرەکان بگونجێن لەگەڵ ئەو ئامانجانەدا. لەو باوەڕەدام دەبێت ئێمە کراوە بین بۆ گفتوگۆ لەو بارەیەوە. ڕێکخراوی تەندروستی جیهانیش دەڵێت هیواخوازە یەکەمین جار 1 میلیارد ڤاکسینی دەستکەوێت بۆ هاوڵاتیانی ئەو وڵاتانی کە داهاتیان کەمە تا کۆتایی 2021 لەگەڵ دەستپێشخەریەکانی گاڤیددا بۆ دابینکردنی ڤاکسین بۆ مناڵانی جیهان. لە کاتێکدا لە 185 دانیشتوانی جیهان کە ژمارەیان دەگاتە 7.6 میلیارد کەس لەو وڵاتە تازە پێگەشتووە نەدادەژین.